زۆر لە بارگەکانی پارتی لە کەرکووک دوای چۆڵکردنیان بەم شێوەیە جێهێڵراون. هەندێکی دیکەشیان بە تەواوی سوێنراوە. هەندێک شیان هێشتا چۆڵ نەکراون و پڕن لە هێزی سەربازی. زیاتر لە سی بارگای داگیرکراوی پارتی لە کەرکووک هەن. لە گرنگترینیان بارگای ئەنجومەنی سەرکردایەتی کەرکووک گەرمیانە و لە قیسەی ئەو حزبەیە. ئەو هەنگاوانەی کە بۆ ئاساییکردنەوەی دۆخی کەرکووک نرابوون لە نێویشاندا گەڕانەوەی پارتی دیموکراتی کوردستان بۆ ئەم شارە تا ڕادەیەک وەستا بوو، چونکە حکوومەتی عراق لە دۆخێکدایە کە توانای بڕیاردانی نییە. ئێستا جارێکی دیکە گفتوگۆکان دەستیان پێ کردووەتەوە، بەڵام پرسیارەکە ئەوەیە کەی پارتی دەگەڕێتەوە بۆ کەرکووک. وەڵامەکە لای ئەم بەرپرسەی پارتیە کە ئێستا لە هەولێرە. لێک نزیک بوونەوەی هەولێر و بەغدا گەڕانەوەی پارتی بۆ شارەکە نزیکتر کردوێتەوە. ئێمە بڕیار بوو لەمە یەکیدا بگەڕێنەوە کەرکووک، بەڵام بە حکومی ئەو بارودۆخی کە ئەمڕۆ لە عێراق هەیە و خۆپیشاندانانە گەڕانەوەی ئێمە دواکەوت. پێمان باش نەبوو لە کاتێکدا بڕین کە بە کچووکالی بگەڕینەوە. دەمانەوێت کە ڕۆشتینەوە بەو شێوە بڕینەوەکەوە ئێمە مەبەستمانە کە مەبەستە خشمانەوەیە کە بارێگەکانمان هەمووی چۆڵ کرێ و ئەو کەم و کوریانەی کە دروست بوون لە ئاست عێراقیش و لە ئاست کەرکووکیش و ئەو پێشێلکردنی دەستوور هەر بۆ خۆی جوڵانی هێز دژی دژی هەرێمی کوردستان و پێشمەرگا ئەمە پێشێلکردنی دەستوورە. گفتوگەکان بەردەوامن بۆ ئەوەی کەوا هەوڵبدەین چارەسەر بکرێت. غیابی پارتی لە دوای 16 ئۆکتۆبرەوە کاریگەری زۆری هەبووە لەسەر ڕەوشی سیاسی شارەکە، بۆیە لایەنە سیاسیەکان پێش هاوڵاتیان پەرۆشی گەڕانەوەی و حزبن. یەکێتی لەو هێزانەیە کە دەیەوێت لەگەڵ پارتیدا کاری هاوبەشیان هەبێت بۆ ئایندەی کەرکووک. ئێمە نامانەوێت مەعسکەر و سەربازگەیەکی ئاسکەری لە ناو مرکزی شارەکەمان بێت کە ئێستا کە مەقەڕی پارتی دیموکراتی کوردستانیان داگیر کردووە. ئێمە لەگەڵ ئەوە نین و هەوڵی جدیشمان داوە لەگەڵ برایانی پارتی لە بەغداش کە ئەو مەقەڕ دەبێ وەربژیرێتەوە و خۆشیان ئەو کارانیان کردووە لەگەڵ حکومەتی فیدرالی بحەقەت و چاوەڕوانی ئەوە دەکەین کە بێنەوە بۆ هەموومان دەستە ناو دەست کارەکانمان بکەین. بەرپرسانی پارتی لە کەرکووک دەیانەوێت لە هەنگاوی یەکەمدا بارودۆخی شارەکە ئاسایی بکرێتەوە و عسکەرتاریەتی تێدا نەمێنێ. مەلەفی ئەمنیش ڕادەستی پۆلیسی خۆجێی بکرێت. ئەو کات ئەوان ئامادەن باڵای کوردستانەوە بگەڕێنەوە شارەکە. سۆران کامەران، کوردستان 24، کەرکووک.